ئەوکاتتان باش هاوڕێیان باشن هیوادارم باش بن هاتینەوە لاتان دوای ماوەیەکی زۆر لە دابڕان هاتینەوە لاتان دوای دابڕانەشی زۆر قسە و باز دەکەین لەسەر کام حزبی کوردی کۆمەک لە چەک لە پارای وەرگرتیە کامای وەری نەگرتیە خێربێن هاوڕێیان دۆسیەکی گەرما و گەرما و ئەزمونەکی نوێیە ئەزمونەکی نوێیە دەبی قسە و باسی لەسە بکەین ناکرێت لە ئێستاکەوە دەبی لەگەڵ حزبانەی کوردی ڕۆژهەڵات یەکلا بکەینەوە بەخێربێن بەخێربێن هاوڕێیان وەرن قسە و باز دەکەین سەرچاوی ئێمە سەرچاوی ئێمە دەنگ باشەوە نیە هاوڕێیان دەنگم نزمە وەڵا سەماعەکەم لە یاد چوو تاخیر بووم لە ژوورە شکە بووم ئێستا دەنگ چۆنە دەنگ چۆنە هاوڕێیان دەنگ چۆنە بەخێربێن سەرچاوی ئێمە سەرچاوی ئێمە درۆن بارانە هاوڕێیان ئەڵێن ئیسرائیل حەفسەد یان هەشسەتی پێکەتی هەرێم پێسەد یان شەشسەتە یعنی هەرێکە و ژمارەک دەڵێ کەچی هەر هەرێم بێدەنگە کە بە دەڵێن بێدەنگە قەزمان لەوەیە زۆر کەس ئەڵێ وەڵا هەرێم نابی تێکەڵ بە شەڕ بی کاک خۆمەش دەزانی شەڕ کارەساتە بەس ئێران تەفرتونای هەرێمی کرد تەفرتونا یعنی یەک قیچ لەو لای ئیسرائیل لیدایە یەک قیچ لەو لای ئیسرائیل لیدایە بەخێر بێن هاوڕێیان لەسەر دەست پێ دەکەین باشە برادران وەڵا دەنگمان باشە برا لۆت ڕکلامان زد دەکەن ها کەش لێ گەڕێن سەر چاوی ئێمە هاوڕێیان هاوڕێیانە تا دەچینە ناو باس باشە دەنگ زۆر باشە ئەوە لە ئەوروپا خەڵک زۆر بە کزی قسە دەکا بەس لە کوردەواری ما بە هۆی ئەوەی خانیەکان گەورە بوو دووری یەک بوو یەک بە خۆی هۆ حەمە دەمین یەک بە خۆی هاواری دەکرد کورە بڕوا بکە لێرە یەک دەرزەن قسە دەکا بە قاتی بە یەک سەعاتی یەک دەرزەن کەس قسەکردن بە ئاستی دوو کەسی گوندی نییە کە بە خۆی وەچی مکەبیرەیە مکەبیرە هۆکتالەرە سەر چاوی ئێمە هاوڕێیان بەخێربێن ببورن ماوەیە کاچک و live یەک دەبی خەبەری باشت پێبی دووش کاکە live دای مانگەچی ڕەش دەبتەوە دوای یەک مانجی ڕەش دەبتەوە کەس نییە براکەم الله ئەکبەری لێدە چاوەکەم وچی ئەو برادەرەی الله ئەکبەر چاوەکەم هاوڕێیان یەک دوو سەرنج بدەین بەر لەوەی هەتا دەچینە ناو باسەکە بە پەلا هەندێک شتان پێ دەڵێم یەک بەڕاستی شەرمە یعنی هەندێ حزب کەس بە خۆیان دەڵێن ئۆپۆزیسیۆن ڕەخنەگر بە ئاشکرا ڕکلام لۆ ئێران دەکەن کاکە ئەو ئێرانە 47 ساڵە کوردە کوژی چ کوردە کوژی ملیۆن جار باسمان کردیە شەرمە بەرپرسی باڵایان دەکوژێ ئەڵێ شەهید دوعای سەرکەوتنی ئێران دەکە ئێ کاکە هەر ئەو ئێرانە بوو کە 35 ڕۆژ لەمەوبەر کە هیچ حقوقی نەدایتە کورد یعنی ئێران ئەگەر نەجاعەت بێنێ یان بە سەربەرزی یعنی بەش ئابڕوچوونەکی گەورە کە شکست تەسلیم بوون یان ئەوەتا ڕووخان کە من پێم وایە ینی مەحاڵە قورسە ئەمریکا و ئیسرائیل بدۆڕێنن ئەگە بە ئەتۆمیش لێی بدەن چکو ئەو دەمی هاوکێشەی سیاسی لە مەنتیقە دەگۆڕێ لە دنیا دەگۆڕێ سیستەمێکی نوێ نابی ئیسرائیل ئەگە بە ئەتۆمیش لێی بدەن نابی ئێران بباتەوە بەڵام دەرکەوت ئێرانیش منزڕە و هاوکات کو ئەمریکا و ئەوڕوپا دەعمی ئۆکرانیا دەکەن زدی ڕوسیا بە هەمان شێوە ڕوسیا و چینیش شەڕی خۆیان لەگە ئەمریکا و ئیسرائیل دەکەن یعنی ئەو شەڕە بەشەکە لە شەڕی ئێران و ئەمریکا و ئیسرائیل بەس بەشێکیشە لە شەڕی ساردی ئەمریکا و چین و کۆریا و ئیلا ئیلا ئاخری هەموو تەسفیە حیساباتی خۆیان لەگەڵیان دەکەن. بەڵام ئێستا ئەمە دوو بەرەمان هەیە، دوو بەرە. بەرەیەک هەیە کە ئەو وڵاتانەدا چار چار داگیرکەرن لەگەڵ چین و رووسیا کە بەس پێم برێن لە سەد ساڵی ڕابردوو هەرچی کارەسات تووشی کورد بووە ئەو بەرەیە بووە. ئەو بەرەیە بووە بەڕاستی بە ئیتحاد سۆڤیەتی و بە چینەوە کەی مەوقفێکی پۆزەتیفیان نەبووە. ڕاستە ئەمریکا و ئیسرائیلیش یەعنی ئەوە نەبوونە فریشتە چ کاکە ئەوانە لۆ خۆیان یعنی لۆ مرشکانی یەکتر لە قازانج یەکتر یعنی حزبایەتی سیاسەت واتە بەرژەوەندی ئەو نایە لە چاوی لە چاوی کوردەکەەوە سیاسەت دابڕژی لە چاوی خۆی بەس ئەتوو قەراری 688 پاراستنی 35 ساڵەی هەرێم هەتای ڕۆژئاوای کوردستان کاکە ڕاستە پشتی تێکردین تۆم باراک ناپاک ئەرەوە دەنگی نەما دەنگ دەنگی نما تۆم باراک هیچ بەخوا بەس ئەمن دەزانم لەس چ دەنگی نما بەهەرحاڵ ئێ بەس کاکە ئەوی دیسان کە قەزیەکەی ڕاگرت هەر کۆنگریس و لینزی گراهەم و لە تەک ئەوانە بوون ئەو زەختە جەماوەریان دروست کرد خۆ لە کۆنگریس ئەوانە دیتان ئێ باشە کەی دیتان چین یا رووسیا ڕۆژێک بێنە سە دیفاع لەسە قەزیەی کورد بکەن یا ئەو چارداگیرکەرە سەت ساڵی ڕەبەقە 101 ساڵە کورد دەچەوسێنەوە زیاتر 105 ساڵە باشە بە جدیش خەڵک شەرم ناکە جاشایەتی لە بۆ ئەو ئێرانە یەکە بە ڕۆژی ڕووناک دێتن کاکە ئیسلامی قەیدی ناکە ئێ بەس کاکە ڕکلام لۆ ئێران مەکە ڕکلام لەوە دەوڵەتەی مەکە هەموو ڕۆژێ چەند کەسێک دەکوژی خاچی نیشتیمانەکەی تو داگیر کردیە ئاخر ئەوە خائینی نەبی تۆ دژی ڕۆژئاوای دژی ڕۆژهەڵات دژی تەئیدی ئێران دەکەی ئێ ئەوە خیانەت نەبی چییە ڕەنگیش بڵێ وڵا پارتی و یەکێتی خائینن فەردە فەرد یعنی بە جدیمە لە ڕقی پارتی و یەکێتی کاکە شەرمە دەنووسی شەهیدی سەرکردە کاکە شەهید بووە چێ ئەو مجریمە گەورانەی کە 47 ساڵە کورد دەچەوسێنەوە گەلانی ئێران دەچەوسێنەوە چما بە ئەمریکا و ئیسرائیل نەبایە ئەو هەموو قیادە بارزە دوژمنەی کورد لەناو دەچوو؟ لاریجانی بە بە چێ لەناو دەچوو؟ بەوانەی دروشمی یەسقط ئیمپریالیان دەگوت یان بەوانە؟ کاکە ب... من ناڵێم چەپڵە بۆ ئەمریکا و ئیسرائیل لێدە بەس کاکە بەلای کەم ڕیکلام لۆ ئێران مەکە کورە شەرم لە خۆت بکە تۆ بەس بیرکەوە یەکێک ڕیکلام لۆ سەدام بکە بە شەرەفم ئەو حزبانەی کوردی ئەو ئیسلامیانە حەیان دەبرد بەڵام بۆ خۆیان بە ڕۆژ ڕووناک ڕیکلام لۆ تورکیا دەکەن، ڕیکلام لۆ جۆلانی دەکەن، ڕیکلام لە بۆ ئێران دەکەن. بە خۆشیان دەرێن کورد. کورش ئەوە خیانەتە، مەلای خەتێی نوێنە. ئەگە مەلای خەتێ کۆن هەبوو بەڵام ئێستاکە نوێنە. هەر بە ڕۆژ بە فەردیان دەگری. بە بە حزبیانەوە دەگری کاکە تو ململانێت لەگە ئیسرائیل هەیە لۆ دێی دژی گەلەکەی خۆت دەبی ئەتو بیرکەوە دە ملیۆن کورد زوڵمی لێ دەکرێت نۆ هەفتا هەشتا ملیۆن ئێرانی زوڵمی 47 ساڵە لەسەر ئەو دەسەڵا ئەوە هەیە بێ دەنگ بە تەواو چەپلە بۆ ئەمریکا و ئیسرائیل لێ مەدە ڕەخنەشیان لێ بگرە بەس بەس تەئیدی ئێران مەکە ئێ ئەوە جاشایەتیە ئەوە ناپاکیە لە فەردیانەوە بەهەرحاڵ ئەوە کارەساتەکە بڕوا بکە ئەوە بەس لەو کوردستانەی مە جاشایەتی و ناپاکی بوویتە ڕای ئازاد ڕای ئازاد قەرداریشت دەکاتەوە ئەڵێ کاکە ئەوە جاشایەتی ئەڵێ تو پیاوی ئەمریکا و ئیسرائیلی زۆر بەزمیان خۆشە بۆ خۆی جاشایەتەکەی پێ حەڵاڵە دیفاع لەو داگیرکەرە ئێران دەکاتن کە 47 ساڵە دەیان جەریمەی لە بەرامبەر ئەو هەموو ڕۆژە چەند گەنجەکی کورد ئەدام دەکات لەو 47 ساڵەی قورە ڕاستە ئەوە فشەکە ئەوە بەڕاست کاکە بە جدیمە زۆر جوون بە من دەدرێ هاوڕێیان یەک ئێستا بە سەریعی پێیان دەدەم بە دوای ئەوە بە ڕاشکاوی لۆ ڕێبەر ئەحمەد و ماڵی بارزانی و دەزگای پاراستن بڕوا بکەن ئەو هەڵمەتەی لەسە من هەیە یعنی بە غەڵەت تێم مەگەن بڕۆ بزان لە بەرامبەر چی هەیە هەرچی جوێندەریان هەیە لەو چەند ساڵەی لە منیان بەردایە دەیان جار لەسەر قودسیەتی خێزانم دایکم خوشکم برا شەهیدەکەم هەر هەمیان گوتیە تا ئێستا من وەڵامی یەک کەسم نەداوە ناشدەمەوە بەڵام بڕوا بکە لە قودسیەتی پارتی دەدەم لە قودسیەتی پارتی دەدەم دەشبینن هیچ کە قسە ناکەم باشە ڕێبەر ئەحمەد دەزانمە تو سەرپەرشتی دەکەی بزانە دێمە سەرە تو قودسیەتی ماڵی بارزانیشیان نا کاک خەڵک کەسەک لە بۆی نەبی فەنتاسیا بەسە کچی مەسعود بارزانی بڕێ بەڵام زۆر ئاساییە بە کەیف خۆتان بە دایک خوشکی ئێمەدا بێنە خوارێ و جیلێکتان پەروەردە کردیە. بەس جوێن دەداتن پیسترین جوێن کاکە وەرن گفتوگۆمان لەگە بکەن ئەی هاوار بەخۆم لە دەرگا دەدەم ئەوە بۆ زانیاریتان من ئەو ماوە لە دەرگای گفتوگۆ ناکەم تەلەفۆن ناکەم کاکە کەس ناوێری هەر بگری یان دۆسیەیەک نەبوو ئەوە دەمەکە لە دوو کەسێک دەگەڕێم تەئیدی ئێران بکە نییە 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 ئێستا ئەوڕۆ زۆر گەڕام لە دوو هەندە حزبی کوردی ڕۆژهەڵات یەک کەسم پێ وەرگیرایش بە نهێنی هەندە قسەی کرد بەهەرحاڵ هاوڕێیان بینە سەر بابەتە ئەسڵەکە ئەو زانیاریانە لای من هەیە بەدواچوونم کردیە لە دوسێ سەرچاوە بڕوا بکە لە یەک سەرچاوە چکو دەقیق نییە و ڕۆژنامەنووس هاوڕێیان بزانن هیچ فەرقی نییە لەگە دەزگا ئەمنیەک سیخوڕیەکان تەنیا ئەو بە ئاشکرایە ئەو بە دزیە بەڵام خاڵی هاوبەشیان گەلەک زۆرە تێم دەگەی یعنی خاڵی هاوبەش هەردوولا زانیاری کۆ دەکەنەوە و هەندێک جار هەیە دەبی زانیاریەکان ئاڵوگۆڕیش بکرێتن چکو ئیشی هەردووکیان زانیاری کۆکردنەوەیە بەس ئەو مانای ئەوە نییە ڕۆژنامەنووس سیخوڕە نا نا بەس ئەوەیە کە زانیاری کۆ دەکاتەوە لە چەند سەرچاوێک ئیتر دەقیق نییە مەرج نییە سەتا سەد بی چکە خۆ فلیمی ڤیدیۆیی لە دەست نییە بڵێ کوو ڕوویدا هیچ ڕۆژنامەن سەر تا سەری جیان دەبینن غەڵەت دەکە بەڵام هەریەکە ئەوەیە ئەو سەرچاوانەی ئەمن قسەم نەکردیە هەم لە حزبی کوردستانی هەم لە خەڵکانێک لەلایەنی ئەمریکی نزیک بوونە دڵنیان ئەڵێن پارە وەرگیرایە ڕاست ناکەن ئەو حزبانە سەرجەم حزبە کوردستانیە ڕۆژهەڵاتیەکان جگە لە جەماعەتی برایمی عەلیزادە و حزبی کۆمنیستی کرێکاری هەن جەماعەتی مەنسوڕی حکومەت ئەوانە کە دژی ئەمریکا و ئیسرا ئەوانە وەریان نەگرتبی سەرجەمی ئەوانی کە وەریان گرتیە لە پارەی دەگری لە چەکی دەگری ئیتر بە شێوازی جیا و بە یەک قۆناغیش وەریان نەگرتیە ها یان بڵێ ها ئەوەتە و دوو مانگیشە و پارەکە بە دەیان ملیۆن دۆلار ئەمن نازانم بەس وتیانە من لە سەروی 50 لە مابینی 50 لۆ سەتە ئیتر چەندە شێستە 55 57 ینی پارەکە گەلەک زۆریشە وەریان گرتیەک ئەوە ئی چییە کاکە ئەوەی ئەوەیە وایە مەسەن هەر حزبەی 500 ئەندامی هەیە لە سنە بە نمونە دیموکرات بە نمونە کۆمەڵە دەڵێ کاکە ئەمە لەو گەڕەکەی پەنجام هەیە ئەوە پەنجایە چەکی پێ دەوێ خانی پێ دەوێ بێ ئیش دەبی تێم دەگەی بێ ئیش دەبی دەبی ئیش بکاتن تەسیر لەسەر خەڵک بکە سیارەیان دەوێ ئیلا ئیلا ئاخیری هەموو ئەوانەیان جەمع کردیە ئەوەندەمان هەیە ئەوەندەمان دەوێ بەڵام لە پراکتیک هیچیان نەکردیە هیچ واخ وێنەیەکیان لای ئەمریکا پیشاندایە کە ئەوانە ئەوەنا لە ناو هەموو شار و شارۆچکە و گەڕەکەکان ئەوەندە خەڵکەیان هەیە قائیمەیان تەقدیم کرد وەکو قائیمەی پڕی بن دیواریان کردیە بە کەیف خۆیان بەڵام لە پراکتیکدا دە هیچ جموجۆڵەکیان پێ نەکرایە هیچ جموجۆڵەکیان نەکردیە ئێ ئەوە خیانەتە چی نەتەوەییە؟ تۆ ئەوڕۆ بەڕاستی حزبی کوردی ڕۆژهەڵات کاکە ئەوە 35 ساڵە ئێران دەوڵەتە چی زلهێزە ئەوڕۆ نەتوانی بچووکترین جموجۆڵ بکەی و پارەت بدەنێ و چەکت بدەنێ و ئەمریکا و ئیسرائیل لە ئێران بدا کەچی ئەتوو هەر دابنیشی هیچ نەکەی ئێ باشە ئەو حزبانە لۆ چ هەنە بە جدی مە لۆ چ هەنە ئێ باشە ئەو سبەی ئەمریکا و ئیسرائیل و ئێران سوڵح کرا ئێ بە جدی یعنی 50 ساڵی کە دەبی ئەوها لێ پاردەنەوە فاسولیە و برنجی بخۆن یعنی کەنج نیە ئەنگۆ دێنە مەیدان پارە وەردەگرن هەمووتان لۆ خۆتان خوارد بڕوا کە سیارەی ڕاقیان کڕیە پارەی زۆریان وەرگرتیە ئەز دەست بە درۆیانیش دەکەن ئەوە ترامپ ئەوەی ئەم بزانم ترامپ یعنی نازم تازە شاتم لە خەبەریش دیتم ناوی حزبەکان ئەڵێ ئیعلان دەکەین ئێ باشە و دەمی چ دەکە هەر دەرێی درۆیە یعنی سەرۆکی ئەمریکا ڕاستە قسەی بەرز و نزمی زۆر زۆر هەیە هەر دەمێ ئەوە کە بەس کاکە ئەوە تۆمەتێکی زۆر گەورەیە و ئەوانە دەتوانن یعنی یەک بەیەکیان ئەزیەت بدەن ئەتوو ئەتوو بەڵام تۆ واز لە هەموو ئەوانە بێنە تۆ لە یەکەم تەجروبە لە یەکەم ئەوەی هەنگاوەکە بۆ ئەوی گەلەکەت ڕزگار بکری هەموو پارەکان یعنی هیچ نەکەن کاکە واز بینە دەرێن نەمان خواردیە نەمان دزیە چەکمان وەرنەگرتیە هیچمان نەکردیە چل ڕۆژە ئەنگۆ هیچ ناکە ئێ ئەو سبەیش شەڕ ڕاوەستا یعنی چ دەکەن ئەو حزبانە بوونیان چییە نە جموجۆڵێک دەکەن نە چالاکیەک دەکەن وەک ئێرە ئەمریکا و ئیسرائیل سێ سەتا نۆهەتی قیاداتی هەرە بارزی ئێرانیان لۆ لە ناو بردینە. لێیان دەدەن، لە هەموو شارەکانی کوردستانیان دەدا، لە هەموو بنکە و مۆڵگەکانیان دەدا، هەر هیچیان نەکرد. ئێ یەعنی هیچتان لەبار نییە. بەڕاستی ئەوەی کرایە پارەکە ئەوێم بزانم وەرگیرایە و ئەمریکا ناو و لیستەکانیش بڵاو دەکاتەوە. ئەوە قسەی نوێی ترامپە. قسەی نوێی ترامپە. ئەوەی ئەم بزانم هەموو لە خەبەریش خوێنمەوە دەڵێ باج دەدەن بەو ئەوانە. یەعنی ئەنگۆ ئەوڕۆ خیانەت و دزی هەر کاکە سەرفەتاحەکەی کو نەبی بەو دزیەی بکرێ هەر بە جدی کورە خۆتان ڕزگار بکەن بڕۆنەوە ڕۆژهەڵات سەت ئەوەندە دەدزن سەت ئەوەندە دزیتان پێ دەکرێ هەزار ئەوەندە پارەتان وەکی ماڵی بارزانی و تاالبانی دێتە گیرفانی بەس جموجۆڵ بکەن زوو کە ده گوناح نییە ڕۆژ نییە چەند گەنجێکی کورد لەوێ ئەدام نەکرێ ئەو قیادە ئەو قیادانەش دزی دەکەن لە ئێستاکەوە پارە دەخۆن ئەوە دەکەن یعنی شەرم لە خۆتان ناکەن ینی بە جدی ئەوە حزبن هەنا بە سەرجەمیانەوە با من دڵ ئەوەی بزانم بە جەماعەتی برایم عەلیزادە و حزبی کۆمۆنیستی کرێکاری کوردستانی ئێرانە نازانم یا حزبی کۆمۆنیستی ئێران ئەو جەماعەتی مەنسووری حکمەت ئەگەنا هەمووانی تر وەریان گرتی ئەوەی ئەم بزانم ئێ باشە چیە قابلە مێدیایەک لێدوانیان لێ وەردەگری دەرێ ئەرێ وەڵا وەرمان گرتی و خواردیشمان و هیچیشمان نەکرد ئێ بێگومان وە ناڵێن دە تەحەدایان دەکەم ئەمن لقائیان لەگە دەکەم با بوێرن بڵێن وەرمان نەگرتیە وە لە ئایندە دەشبینی ئەو ترامپە سوورە کو ئەزێتیان دەدا لەسەر ئەو شتانە بەڵام ئەوە خیانەتەکی نیشتیمانیە تۆ ئەوڕۆ هیچ نەکەی ئەی باشە لۆ چ هەی حزب لۆ چ هەیە بە جدیمە خەڵکت بە لێشاو بە ئیعدام کردن بدەی بەڵام هیچیش نەکەی کاکە واز لە ئەمریکا و ئیسرائیل بۆ خۆت بۆ خۆت ئیستفادە لێ بکە خۆ لینین وابوو شۆڕشی لە گەرمەی جەنگ لۆ خۆی شۆڕشی کرد شۆڕشی کرد ئیستفادەی بە قیتاری ئەڵمانیا شاتەوە ئێ ئیستفادە لێ بکە ئەوڕۆ پێت نەکرێ ئەی لۆ چی بۆیە ڕاست ناکەن ئەوەی ئەم بزانم ڕاست ناکەن پارەیان وەرگرتیە و هیچیان نەکردیە و ئەو خەڵکە ڕەش و ڕووتەش چاوی لەو حزبە کوردستانیانەیە هاوڕێیان من ئەو قسانە کە دەکەم بڕوا بکە ئەوڕۆ زۆر بەدواچوونم لەگە چەندین برادەری کرد کوردی ڕۆژهەڵاتیان هیچ قەلەق مەبە من خەمی ئەوەم بوو تەسیر لەسەر ناو ڕۆژهەڵات بکە بەس وتیان لە ناو ڕۆژهەڵات لە ئێران بە یەک هەفتە سڵاوەک نانێردرێ خەتی ئەنتەرنێت نمایە کەس ئاگای لێ نییە چەند تەلەڤزیۆنەکەی ئەو تەلەڤزیۆنانە ژوتیان تەشویشی لەسەرە یەعنی ئەگە بە ڕادیۆ ئەگە بە ڕادیۆ بەڵام جەماعەتی کوردی ئەو ڕۆژهەڵات لە ئەوروپا ڕەنگی ئەوە تەسیریان لێ بکە بڕۆن لە حزبەکانتان پرسن درۆی دەکەن بڕوا بکە ئەو زانیارەنی ئەمن هەیتم حتا بەرپرسێکی حزبێکی کوردستانی وتی وەرگیرا بەس ئەمە ناتوانم زیاتر بڵێم ئێ باشە تخ بە جدی ما ئینسان تەئەسوف دەخوا کاکە کەس نەڵێ یعنی ئەوە نییە بڵێ بەس کوردی کاکە نۆ نۆ عەرەب هەر وایە بڕوا بکەن فەڵەستینەکان ئەو هەموو پارە خڕەکراوە هیچ نەدەدرا خەڵکەکەی فارس کاکە ئەو خیانەتەی لە ناو فارس هەیە توخوا واز لەو کەلتورە بێنن کورد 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 خائین جێگری وەزیری بەرگری ئێران گەورەترین خائین بوو ئیعدام کرا ڕۆژنی ئەو ئێرانە چەندین سیخوڕی فارس نەگری لە بۆ ئەمریکا و ئیسرائیل ئیش دەکەن بەنمونە بۆ بەس کوردانە میللەت هەیە و میللەت حزب هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کورە وەڵڵاهی لەو ئەوڕوپایەش ئەو توندوتۆڵی قانون نەبی حزب و کەسی سیاسی وەکی کوردستان وەکی ماڵی بارزانی و تاڵەبانی بە دەیان ملیار دۆلار دەبەنە ناو گیرفانیان بەس لێرە قانونەک هەیە بۆیە قەت مەڵێن بەس کورد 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 دزە کورد ئەوە نییە نا نا ئەوە عەرەب بوو عەرەب هەر ئابڕووچوون بوو لە قەزیەی فەڵەستین فارس ئەوە ئەوە دەبینی چۆنن یعنی وە نییە هەموو میلەتەک لە ڕۆژهەڵات هەموو حزبەکان ئەوە ئوسلوبیانە حزبەکان ئەو میلەتانە ئەو کەرەسەیەک سەیر دەکەن ئەوە خاڵی دوم یەک خاڵی کۆتایی دەمەوێ بڵێم و بڕۆم پارتی دیموکراتی کوردستان و یەکێتی کامیان پارە وەرەگرین ئەو زانیاران لای من هەیە یەکێتی وەرناگری لەبەر ئەوەی وەکو باڵەکی یەکێتی لە ناو یەکێتی دوو باڵ هەیە بڕوا بکەن لەوە ئەو مۆزای باڵێکیان بە ئاشکرا ئیش لە بۆ ئێران دەکەن یەکێک لەوانە خەسرەو گوڵە هەر ئەو ڕۆژ نییە مەشهورە هەموو ئاسایشی زۆربەی ئاسایشیان لە دەستە ئێستا ڕاستە دانیشتێ بەس خەسرۆ گوڵ یەکێک لە ئیتلاعاتەکانی ئێرانە نەک ئەوڕۆ لە 35 ساڵی ڕابردوو بە ئاشکراش لە قۆناغی تاڵەبانی لە قۆناغی ئێستاکەش دەیانی وایان هەیە ئەمە وەختی خۆی برادەرە گۆتی بە نەوشیروانمان گۆت لۆ سلێمانی ڕزگار ناکەی کوری چ ڕزگار کەم بە قوربان 300 وەکر ماڵ ماڵ ماڵی ئێرانی ئیتلاعاتن لە سلێمانی. محافەزەی سلێمانی ئەوجا هەمووی فارس نییە مەسەن کوردە بەس بەوانە بە بۆمب و بە تەقینەوە و بەوانە وێرانمان دەکەن لەو دەڤەرەی پڕە و یارمەتی ئێران دەدەن بەس خەڵکیان هەیە نا باڵەشکە هەیە هەتا ئیمزام نەنا ئەو دوو کوڕی تاڵەبانیش هەریەکە و لۆ باڵە گیش دەکا یان زانیاری ئەوە دەکا یەکێتی پارە وەرناگری ئەوەی ئەم بزان بەس پارتی قەرەبووی هەموو ئەو زیانانە وەردەگری لە دەڤەری سەوز ڕوو دەدا بۆیە بەشێک لەوانە حەز دەکە زیاتر لێ بدرێ پارەی پێ وەردەگری بڕوام پێ بکە بڕوام پێ بکە ئەوە لە ئەوە نییە پارتی پارەی ئەو ئاسایشەی وەردەگری کە لە کە دوسێ مانگ جارێک معاشی وەردەگری هەمووی لە ئەمریکا وەردەگری چەند ملیۆن دۆلارەکە پارەی شارەوان شارستانی وەرەگری کە شوێنێک دەستێ ئەوە دەبی پارەی زیانی لە هەر شوێنێک دەدا هەمووی مانگانە لە ئەمریکا بە چەندین ملیۆن دۆلار وەرەگری دەرێ زیانم بە بەر دەکەویت یەک فلسیش نادا ئەڵێن ئومێد خۆشناویش گۆتیتی وەڵا وەر عایدی عێراقە بڕوا بکەن فلس بە فل حتا مەتار کە بەکاردێ کاکە ئەمنیەتی یعنی هەمووی بەکرێدایە بەکرێ بەکرێ مەتار شارەوانی شارستانی، ئاسایش، پۆلیس، جادە، هەمووی لە ئەمریکا پارەی وەردەگریت بە چەند ملیۆن ئەم نازانم چەند ملیۆنە بەس وتیان چەند ملیۆنەک دۆلارەکە کەچی پارەی قەرەبووی ئەو خەڵکەی ناداتەوە دەرێ دەبی عێراق بداتەوە کاکە خەڵک شەهید دەبی پارەی پێ وەردەگری خەڵک ماڵی تێکەچی پارەی پێ وەردەگری لە بارەگاکانی ئەولا ئەولا دەدرێ لە ناو هەولێر پارەی پێ وەردەگری ئەوانە هەموو پارەی وەچی کۆچڕەو وەکی کورە ئەوانە کۆچڕەو ئەن هەڵەبجە دزیان کرد نۆرەی ئێستایە تەحەدای پارتی دەکەم ئەگە پارەی هەموو ئەو زەرەر و زیانانەی لە دەڤەری هەولێر و دهۆکە وەرنەگریتن بەڵام یەک فلسیش ناداتە خەڵک هەمووی دەخەنە تەنکەی باخەڵیان ئێوە خیانەتە ئەوە تاوانە تاوانە بەڕاستی خەڵک هەیە ماڵی یعنی لەگە یەک درۆنی کاکە پێ شەش بەلای کەم یەک 2000 دلار زەرەر دەکە ئێ پارەکەی وەردەگرن بەس نادەن ئەو خەڵکی ئومێد خۆشناو دەڵێ عێراق دەبی بدە کورە بابە تو وەردەگری لە ئەمریکای دوایە معاشی ئاسایش شارستان هەموو ئەو شتانەی کە مەتار هەمویان بە کرێدایە بە قازانج بە چەند قات بەبێ ئەوە هیچ بێتە دەخلی حکوومەت تەحەداشیان دەکەم باشە ئێ ئەوەش ناپاکیشکەیە هاوڕێیان ببورن من هەر ئەوەندەم پێیە قسە زیاتر ئەگەر نا پێم ناخۆشە ئەو هەموو خەڵکە لە ژوورەوەیە ئەوە بم بەڵام فشار بکەن حزبی کوردی ڕۆژهەڵات من دەزانم کۆپیەکی باشوورە خراپتریش بڕوا بکەن خراپتریش با لە ئێستاکەوە ڕەخنەیان لێ بگرین ناکرێ بە ناوی وەز ناسیان بڵێن وەڵاهی لەبەر ئەوەی تەدەخولیان نەکرد بڕوا بکە هەر لە ڕۆژانی یەکەمەوە تا ئەو ماوەی هەر پارەیان وەگرتی پارە و چەک و ئەوان و وا دەکەین و وا دەکەین و ئێستر لەسەر حدودی ئاودی بووە و نازانم چ و ئێران بە قووەتە و ئەوە بووە و ئیتر نانەوێت شەڕەکە بکەن پس جاشایەتی لۆ ئێران دەکەن لۆ ئینقازی دەکەن ئەمە نازانم بەس گرنگ ئەوە نییە بڵێم هەر لە ڕۆژان یەکەمەوە پارەیان وەگرتێ بەبێ ئەوەی هیچ ئیش بکەن هەمووی بن دیوار هەموو لۆ خۆیان لۆ قیادەکان بردرا یان ئەوەتەن بەڵام بڵێن وەرمان نەگرتێ درۆی دەکەن درۆی دەکەن دەشبینن ئەمریکان هەموو ئەو شتانەیان لەسەر زیاتر بڵاو دەکات و کابرا سەرۆکی ئەمریکایە هاتیە بە بە ئەنتەری دەڵێ وەریان گرتێ و نەیانگەیاندە خەڵک بەهەرحاڵ هەر ئەوەندەیە بە ویژدانیش بڵێم ئەوەی ئەم بزانم ئەوەی ئەم بزانم بە جەماعەتی برایم عەلیزادە وەری نەکردیە هاوڕێیان داوای لێبوردنتان لێ دەکەم بەس قسەی ترم نییە ینی چی بکەم خۆ ناتوانم زیاتر هەر لە خۆڕا ئەوە بکەم ئەوەندەم پێ بوو ئەو زانیارە ئەوش کارەساتەکە بەڵام کەس نەڵێ نەفرەت لە کورد واوە کورد نەفرەت لە فارسیش لە عەرەبیش لە تورکیش هەمووی دزی دەکە ئەو ئەردۆغانە خاوەنی 600 700 ملیار دۆلارە میلەتەکە شکو دەژی ئەوە کچەکانی ئێرانتان دیت برازای کچی لاریجانی و کچی ئەوانە هەموو لە ئەمریکا و های لایڤن خەڵکی کوڕی فەقیریش چ دەکاتن نەبووە هەمووی وایە بە سەری برا ئەو هەموو سیخوڕە کەس مەڵێ یعنی جەوەک دروست بووە بەس هەوڵ دەدرێت نەفرەت لە کورد بکرێت نا کورد وەکو هەموو ئەو نەتەوانەی کە کۆمەڵە قیادەی خائینی هەیە و هەندێک قیادەکان خەڵکی شۆڕشگێڕن یانی قیادە هەیە گوناهە هەندێکی ڕۆژئاوا هەندێک لە باکوور هەتا لە ڕۆژهەڵات خەڵک هەیە لە کەوادیر نمونەی جوانین ئەوە مانای ئەوە نییە بەڵام یعنی بەگشتی ئەمە دەڵێن. ئەوانە دەکەن لۆ لەسە گەل حسابی ئەگەنا ئەوە سێ چار جارە گەلی کورد لە ڕۆژهەڵات نمونەی قارەمانێتی جوانیان پیشاندایە. شەوت شاد سپاس بۆ ئەو کاتەی لەگەڵ منتان بردە سەر ئەوە زانیارانە ئەمن ئەوم پێ کۆکرایتەوە و بڕواش ناکەم بڕوا بکە غەڵەت بم و دەشبینن ڕۆژانی داهاتوو کاکە سەرۆکی گەورەترین وڵاتی دنیاە هاتیە بە هەر حەیای بردین حەیا چکو قسەی وانە دەگاتە هەموو دنیاە ئەتە دێی دەرێی ڕاست نیە ڕاست ناکەن بڕۆ شکایەت لە ترامپ کە بڵێ تۆمەتە گەورە چیە لە بۆمە دروست کردی دەبڕن بزانم دەوێرن بەرپرسەکی دیاریان بزانە دەوێری بڵێ ڕاست ترامپ ڕاست ناکە ئەمە لێپێچینەوە دەکەین وا بکەین هەم وەریان گرتی و پارەکەشان لۆ خۆیان برد وەکو هەڵەبجە و ئەنفال و چیمیا کۆچڕە و ئیلا ئیلا ئاخیری کاتە.